نەبێ، خۆشحاڵین جارێکی تر لە بەرنامەی مێوانی ڕەمەزان هاتینەوە خزمەت ئێوەی بەڕێز. ئەمجارەش لە گەڕەکی کوردستان واتە فەیلەقی کۆن میوانداری خێزانێک دەکەین، ئاشنا بین بە ژیانی ئەوان و وە لە زاری خۆیانەوە وەک هەموو خێزانەکانی تر چیرۆکی ژیانی ئەوان دەبیستین. لەگەڵمان بن با پێکەوە بچین لە دەرگای ماڵی کاک نەوزاد بدەین. سڵاو باشی کاک نەوزاد، ئەحواڵ باشە؟ چاوەکەم میوانتان هەوێ؟ سپاس دەکەم، سپاس بژیت. دەست خۆش، زۆر سپاس. بەڵێ بەڕێزان، ئێستا ئێمە لە ماڵی کاک نەوزادین لە گەڕەکی کوردستان. کاک نەوزاد زۆر زۆر سوپاس کە ئەمڕۆ دەرفەتی ئێمەتان دا و میواندارێکی ئێمەتان قبوڵ کرد. بەخێر بێن سەرچاوم. سوپاستان بەخێر بێن سەرچاوم. زۆر زۆر سوپاس. بەرنامەکە ئەبینن؟ بەڵێ. ئەیبینن. باشە؟ باشە دەستتان خۆش بێت. هیچ پێشنیاز هیچ ملاحەزەیەکت نییە لەسەر بەرنامەکە؟ وەڵا سەر بەرنامەکە کرێچیم و ئەو دایک مناڵەکانە داواکارمن لە خێرخواز بەس ئەم خانووم بۆ بکڕن بەس لە کرێ نەجاتم بێت. این ئافرەتێکە خەڵک حەویجە ئیفڕۆشێ بە پانزە ملیۆن وتی کەی پارەت هەبوو خەبەرمان دەرێ ئێمە ئیفڕۆشین ئارە ئەو داواکاریمە هەیە. یانی تۆ بە کرێ لە ناوی؟ بەڵێ. ئەها مانگی چەنە لێ مانگی 100,000 وتی لەبەرەوە بە 100,000 دەمێ دایک مناڵەکانمە ئاوەقە ڕۆژی ئیش هەیە و ڕۆژی ئیش نییە بە 100,000 دەمێ وتی کەی پارەت شەبوو ئیفڕۆشم. ئارون جا داواکارمە لە خێرخواز بەشکەم خانوێکم بۆ بکڕن شتێکم بۆ بکەن بەس نەجاتم بێ لە کرێ هیچم ناوێت. زۆر قورسە بۆ ژیانی تۆ وایە؟ ئارە وەڵا قورسە زۆر بەخوا ئەم ئەوەی دا کرێکەم ئەمەی دا ئەوەی دا خرێکەمەوە تەلەفونی بۆ کەم دێ ئیدامێ کرێ خانەکەی دەمێ. بەڵێ خۆ چ کارە ئەکەیت؟ من عەمەلم لە ئەحمەد ئاغا. عەمەلە بەڵێ. ئیش باشە؟ وەڵای نییە ئیش نییە ڕۆژی هەیە دوو نییە ڕۆژی ئیش کەم ڕۆژی پای تەداویەکەم و تا پای برینە ئیمکانیەتم نییە بۆ دختۆر بیبەم دوو پەنجەی براوە پایەکی براوەتەوە. دوای قسە لەسەر ئەویش ئەکەین بزانین بۆچی وای لێ هاتووە بەس ئەمەوێ یانی لێت بپرسم چەند کاژمێر ئیشەکەیت؟ وەڵا ئیش خۆتان دەزان بازار چیە ڕۆژی هەیە و دوو نییە و. یانی سەعاتێ شەش سەعات هەشت سەعات؟ نا ئەو برادەر یارمەتیم ئەدا ئینزلاقم هەیە سەعاتێ ئا دوو سەعاتی ئیشەکەم ئەونەم خێزانەکەم هەر گدام گدبان عەربانە بیبەوە دختۆر بێنە ئینزلاقم هەیە. دەی چاکە بی ئیشەڵڵا خوا سەلامەتت کا. باشە چەند ساڵە هاوسەرگیریت کردووە؟ چیم؟ چەند ساڵە زەواجتان کردووە؟ 20 ساڵە. 20 ساڵە. بەڵێ. ئەها. هەر بەختەوەر بن پێکەوە. باشە دادە لە کەیەوە وای لێ هاتووە؟ وەڵا ئەوە سێ ساڵە. سێ ساڵە. ئارە وەڵا پایان بڕیەوە شەکرەی هەیە زەختی هەیە. پێشتر ئەتانزانی شەکرەی هەیە؟ بەڵێ مانزانی. ئیمکانیەت نەبوو بۆ دختۆر بیبەم هەتا پایان بڕیەوە بوو بە گەنگەری پایان بڕیەوە. بەڵێ باشە ئەی ژیانی ڕۆژانەتان چۆنە چۆن کاتەکان؟ وەڵا ئەم ئەوە یارمەتی مەدات. ئارە وەڵا ڕۆژێ ئیش هەیە و تەلەفونم بۆ ئەکەن ئیش نەبێ تەلەفونم بۆ ناکەن و ئەم یارمەتی مەدا و هەوڵ مەداوە هیچ کارێکی تر بدۆزیتەوە یانی زۆر ئەزێتت نەدات. وەڵاهی نییە ئیشکە نییە. مادام تۆ ئینزیلاقت هەبێ ڕەنگە نەتوانی کرێکاری بکەیت وایە؟ بەڵێ وەڵا بەڵام ڕەنگە دابنیشی بتوانی دابنیشی لەسەر دوکانێک بتوانی وەڵاهی زۆر گەرام نەبوو. پاسەوان بیت حەرەسی شوێنێک بیت. بەڵێ وەڵا حەرەس ماخامە با جار وایە شەوان تێکەچێت. ئارە وەڵا تێکەچێت لە ماڵەوە. بەڵێ وتت چەند مناڵت هەیە؟ سێ کوڕ و کچێ. تەمەن درێژ بن. کوڕەکان گەورەن؟ وەڵا قلێکی 12 ساڵە قەوەی ترشی 11 ساڵە. هێشتان بچووکن. باشە ئەخوێنن؟ نا وەڵا ناخوێنن کەس نەبوو بیان بات بۆ مەدرەسە پایان بڕیەوە دانێ نەمانتوانی بیبەین بێنین منیش هەر لە بازاڕم. ئەی خۆیان نەیانتوانی بڕۆن؟ دوورە؟ بەڵێ ئەرێ وەڵا. ئا بەس ئۆ مستەقبەلی ئەوانە حەق نییە بێڵن داببڕێن. وەڵا وایە وەڵا کەس نەبوو جلیان بۆ بشوات شتێکیان بۆ بکات. بیان با بیانێنە. تۆ خۆت تا چەنە خوێندووە؟ من خۆمە تا دوو. دووی ناوەندی؟ بەڵێ. یانی حەز ناکری ئێستا تەواوت کردبێت؟ بارێ وەڵا. چاوت لە دەستی کەس نەبێت؟ بارێ وەڵا. وایە؟ بارێ وەڵا. یانی هەقە هەر لە خۆتەوە. منیش نەخۆشیە گرتمی تیفۆ گرتمی دانەڕۆشتم. ڕاستە. هەر یەک مەعاناتێکی هەیە بۆی کە خوێندنی تەواو نەکردووە. بەڵێ. بەس یانی ئیستا لە سەردەمێکاین ئەوەی شەهادەی نەبێ زەحمەت ئیشی دەست دەکەوێت. زۆر زەحمەتە ئارە وەڵا. جا بۆیە. ئینشەڵا ساڵێکی تر بیانخەیتەوە بەر خوێندن بۆی مستەقبەلیان نەفەوتێ. ئینشەڵا وەڵام دایک مناڵەکانم چەنێ بۆ ئەم دایارانە بت بۆیە کەس قاچیان بۆی نەکرد ساڵێن لە هەولێر بۆ یەکەن تەمای هەولێرم بیبەن. بەڵێ ئەبێ قاچی بۆ بکەن. ئیشەڵا. ئەگەر بۆی بکەن ئەتوانێ بڕوات؟ وەڵا ئیشەڵا ئەتوانێ بڕوا بەڵێ. ئیشەڵا پشت بەخوا زۆری تێچێ؟ وەڵاهی بڕۆم بۆلایان ئەبێ خەبەریان بدەمێ بزانم چیان ئەوێ چیان ناوێ. ئارە وەڵا. باشە ئەی ئێوە نەچوونەوە لای سەردانی بکەن بڵێن وەرە عەمەلیاتەکە باش نییە چاکی کەوە جارێکی بەڵێ وەڵا چووم بۆ لای وتم دایک مناڵەکان حاڵی ئەوە یەک و دوو سێ وتی دوێنێ عەمەلیاتەکەم دام نەوێرا بڕوا بۆ؟ ئەلێ ناوێرم ئەترسم. بەس یانی وەک تۆپ وایە. بەڵێ. باشە بێ ئیشاڵڵا. باشە پێیەکەی تریشی هەمان شێوە؟ بەڵێ دوو پەنجەیان بریوە پێیەکە پەنجەکەی تریشی سەر برینە ئیمکانیەت نیە بێ دختۆر مختۆر بیبەم. ئەوە تا دوو چارەسەری چیە چی ئەمە ڕائەگرێت؟ وەڵی لە قاچناعی بۆ بکەی. لە قاچناعی. بەڵێ جورعەت هەبێ قاچناعی بۆ بکەی ئەڕوات. بەڵێ دەی خوا کەریمە ئیشەڵڵا خوای گەورە ئاسانی ڕەنجاوەنم ئەوێ لە داواکار خێرخواز بەس ئەم نەجاتم دەن دەست ئەم کرێیە. خوا کەریمە خوا ئاسانی کات یاخوا باشە ئەی لەگەڵ مانگی ڕەمەزان چۆنن؟ وەڵا لە خوا بەزیاد باشن. باش. باشن ئەڕۆڵە زۆر باشین لە خوا بەزیاد بێ. باشە هەرچەند پرسیارەکە تایبەتە یانی نابێ ئەو پرسیارە بکەی بەس من یانی حەزەکەم خۆشکی گەورەمانی. باسی ڕەمەزان بۆ بکەن چۆن بەڕۆژوو ئەبن و پێشتر ئێوە چۆن بەڕۆژوو بوونە حەزەکەم باسی مناڵی خۆتم بۆ بکەی با لەو جەوە تۆزێ دەرت کەم. وەڵا ئەمانە بەڕۆژوون بەس دایک مناڵەکان ناتوان لەبەر حەبوومە. شەکرە هەر نابێ بەڕۆژوو بێ بەڕاستی ئەوانەی شەکرەیانە. بەخوا کە بۆ دختۆرەی بەم دختۆر لەوان وەڕەقان نووسیەتی حەبەکان ڕۆژی یەک حەب بخوا ئەم ڕۆژی سیان نەخوات ئەلێم بۆ ڕۆژی سێ سێ ڕۆژ جارێ ئەی بۆچی دەرزی لێ نادا دەرزی هەیە؟ دەرزیم هەیەتی ئا هین ئۆنسۆرین لە نازانم چیە ئەو دەرزیە. هاوردومە بۆی. سفادەی لێ کات؟ وەڵاهی نا وەڵا شەکرەی بە هەر بەرزە بێت. چەن یانی ئەچێتە چەن؟ وەڵا چوار سات پێنج سات. دەی خوا ئاسانی کە ئیشەڵا خوای گەورە شفات بدا. ئیشەڵا. باشە دەستت خۆش بێ بیدە دادە با تۆزێ قسەم بۆ بکە. پێم ناخۆشە ئەوها ئەتبینم بەس ئیشەڵا خوای گەورە شفات ئەدا. خوا بە زیاد الحمدللە و شکر بەس نیە چاومان کوێر نەبوو هەر قاچمان قەیناکە دانیشتوین الحمدللە و شکر. ئار واللە ئەوە قاچم هەیە بڕاوە ئەمەش دوو پەنجەیە بڕاوە ئار واللە. لە چ تەمەنێکەوە هەستت کرد شەکرەت لەگەڵایە؟ واللە ئەوە حەوت ساڵە شەکەرم هەیە. ئەم پێشتر شەکرەت نەبوو؟ نا نا نەبوو. لە پڕ تووشت بوو؟ ئا براکەم مرد ئەمە هات بە منی وت وەک سەدمە لێمی دا وەک سەدمە لێمی دا دا کەوتم هەم کوڕەکەم ناو زگم بوو 40 ڕۆژ بوو. بەڵێ. ئار واللە. ئەمە وەنیە؟ تەئسیری لە مش کردووە؟ ها بەڵێ. ئار واللە داواکارم لە خێرخوازیم بکەم ئەم خانە بۆم بکڕی هیچم ناوێ ئار واللە بە قوربانتان بم. خوا کەریمە. خوا کەریمە حەیاتەکەم. ئیشەڵا گوێیان لە دەنگتانە بێ و خۆش بی سەلامەت بی دایکەکەم حەیات من. باشە ئەی پارێز و شت ئەکەی؟ بەخوا پارێز کەم ئەکەم نا زۆر بەخوا. بۆ؟ ئەر نان نەخۆم گیانم حەمووی ئەلەرزێ. خۆی دکتۆر چی لێ مەنع کردووی نابێ چی بخۆی؟ شیرینی نەخۆی. برنج نەخۆی لەوانە نەخۆی بەس تشتە بەسیت ئەها بخۆی ئار وەڵا. ئێ تۆش ناتوانی؟ منش ناتوانم هەر نانیش ئەخۆم ئەی بەخوا. باشە دکتۆر بەدیلی دانەناوە شتی تر بخۆیت؟ نا وەڵا وتی کامە باش نیە ئەوە نەیخۆی ئا کامە باشە بۆت ئەوە بیخۆی ئێ منش وەڵا پارەز هەرچی بی لە پێشم ئەیخۆم چی بکەم گیانم ئەلەرزێ نان نەخۆم گیانم ئەلەرزێ ناتوانم. باشە ئەی ژیانی ڕۆژانەت چۆن لە ماڵەوە بەسەرە بەیت هەر ئاوا دانیشی بەخوا هەر ئاوا دانیشتم لەگەڵ ئەو کچەم دانیشتم لەگەڵ ئەو کوڕم دانیشتمە ئەی چ بکەم لە کوێ بڕۆم ناتوانم هەستم ناتوانم هەر هەر دانیشتمە ئار وەڵا. بە دارشەقیش ناتوانی بڕۆی؟ نا وەڵا ناتوانم قاچم هەر برین دەرەچێ ناتوانم. کەی دوایین جار پەنجەکانی ترت بڕی؟ هەردووکیان بەیەکەوە بڕیم قاچم. هەردووکیان بەیەکەوە. ئارە وەڵا. ئێستا خۆ برینی تازەت نییە؟ بەرە وەڵا وەتە برینە ها. ئەوە قاچمە. شەوانە ژانەکە قاچم حەتە بەیانی دانیشتمە. ئازاریشی هەیە؟ ئارە وەڵا هەردووکی. حەبە خۆم یاڵە نەختە خەوم. ڕاست. ئارە وەڵا. دەی ئیشەڵا باشە بی. بەخوا لە تۆ لەمە لەمە حەب پارە وەرەگرم عیلاجە کڕم. بەخوا یەک ڕۆژە خۆم سێ ڕۆژ ناخۆم ئەنە با تەواو بێم کێ بۆم ئەکڕێ. ئارە وەڵا. بەڵێ. لەبەرئەوە. کچەکەت ئەخوێنێ؟ نا وەڵا فەقیرە هەر لە ماڵە لەگەڵمە ئیشەکە و. لەگەڵ تۆیە. باشە کێ خواردن و شتان بۆ دروست دەکا؟ وەڵا هەر کچەکەم. خاتوون ئەزانێ؟ ئا ئازان فێرم کردووە. خوا بۆتانی بێڵێت یاخوا. خۆش بی سەلامەت بی حەیاتم هەر فێرم کردووە. بێ خاتوونتان پێوە دیارە؟ ئەی چۆن ئارە وەڵا دوو دەقە نەمدینم تێکەچم. ئارۆ خۆی بۆمانی شەکەی من ناتوانم هەستم ئار واللە. خوا تیان بۆ بێڵێت ڕاستە. ئار واللە حەیاتەکەم. باشە ئەی بێزار نابی هەر لە ژوورەوە دانیشی واللە زۆر بێزارم کچەکەم سەیری تەلەفیزۆنەکەی ئارۆ سەیری واکەم دڵم ئەکرێتەوە سەیر تەلەفزیۆنەکەم باشە تەلەفزیۆن نەبێت تێکەچم. مێوانی و شتیشتان نەماوە لەوەی نا وەڵا ناتوانم دەرچم دەرچم ناتوانم. ڕاستە. ئار واللە. زۆر ڕاستە. بە قوربانتان بم. باشە ئەی لە ماڵەوە چیتان پێویستە؟ چیتان نییە؟ وەڵا تەلاجەم نییە ئەو تەباغەم هەیە بە خۆیش ناکە هیسەکە ئار وەڵا شەم یانی بەڕاتەوانە حەز گەرەکمە بەخوا ئەو بۆریە خۆم لە جیران بفردێنین ئێکە ناو ترمزەکە. ئار وەڵا. باشە چۆن بوو بەشداریتان کرد لە بەرنامەکە؟ وەڵا هەر سێر تەلەفزیۆنم ئەکرد سێر تۆم ئەکرد قسەت ئەکرد دڵم ئەکراتەوە ئار وەڵا ئەمەش وتی ئەڕۆم قساکەم لەگەڵ میمی ئەلێم بۆم موبایل بۆم بێنە موبایلم نییە ئار وەڵا. تەمەن درێژ بێت یاخوا. بە قوربانتان بم. باشە لیژنەش هاتە ماڵتان وایە؟ بە بە باشە دەستیان خۆش بێت. خۆش بێ لەگەڵ ئێوەش. ئەو پێداویستیە سەرەکیانەی کە پێویستانە ئێمە بۆتانی دابینەکەین. خوا چاکتان بۆ بکا یاڕەب نعمەتان سەلاجەمان بۆتان هێناوە ئیشەڵا ئیتر پێویستان خۆش بی سەلامەت بی. خوا دراوسێی باشتان هەر بۆ بێڵێت ئیشاڵڵا ئیشاڵڵا. بەڵام ئیتر پێویستان بەوە نابێ بچن بەفر لای کەس بێ. وەڵا ماڵتان ئاوا بێ حەیاتم خوا چاکتان بۆ بکا خۆش بن سەلامەت بن. ئەم ئێوارەیەش لەگەڵ ئێمە بەربانگەکەن خۆش بن باشە سەلامەت بی حەیات مەمنون. دیاریەکی مادیش ماوە کاتی بەربانگ خوا پێتان. ڕزقتان بداتێ ئیشاڵڵا خوا سەلامەت ڕزقتان بن بداتێ یاخوا. حەیاتەکەم. کاکە لەگەڵت باشە وایە؟ ئار وەڵا باشە ئار وەڵا چی گەرەکم بۆم دێنێ. دەی نمونەی زۆر کێمە بێ. کەسم نییە هەر خۆی بۆم دێنێ. کەس یارمەتی نادا ڕاستە. پێی وتوە چیت دەوێ ئەوەڵ خوا چیت دەوێ بۆت ئەکەم. ئار وەڵا. بەخوا بە زیاد بێ. نمونەی پیاوی ئاوا زۆر بێت بەداخەوە یانی هەندێک جار حاڵەتی ئاوا دروست دەبێت هاوسەرەکە نەخۆشەکەوێ پیاوەکە یان ژنەکە یەکێکیان یەکێکیان بەجێ ئێڵن نمونەی تۆ زۆر بێ ئیشەڵا خوا بیهێڵێ بۆ سای هەر بەسەرتەوە بێ. خوا چاکت بۆ بکا عەمرت درێژ بێ گیانت ساغ بێ خوایە. ئیشەڵا خوا بە گوێرەی بە دڵتان قوربانت ئەکا مادام. مەمنونم لە ئێوە زۆر مەمنونم ماڵتان ئاوا بێ کێ فکرمانەکە خوا چاکی بۆ بکا عەمری درێژ بێ گیانت ساغ بێ حەیاتەکەم. دەست خۆش زۆر سوپاس. مەمنونم لێوە بەس ئەم خانم بۆم بکڕن هیچم ناوێ لە خوا ئەو پارەی دەم بە خانم کە عیلاجە کڕم تشتە دڵم گەرەکی بۆ خەڵکی بکڕم خێرخواز یارمەتیتان. خێرخوازە ئا بۆم بکڕێ خوا چاکی بۆ بکا. هیچ خەڵکی خێرخواز نەهاتووە یارمەتیتان نا کا نا کۆمەک. نا بەخوا نەهاتوونە نەبووە. نا واللە. ئەی هیچ مووچەیەکی تۆڕی چاودێری خێزان ڕیعایە نا نیتانە؟ واللە نیمە نا یەک نەچووە؟ رعایەم وایە هیچم ناوێ عیلاجم ئەکرد تشتە گەرەکم دڵم گەرەکە بیخۆم. بەخوا باشە. ڕۆم ئەگەڕێمەوە. ئێستا تۆ ئەچیتە خانەی خاوەن پێداویستی تایبەتەوە نەچویتەتە هیچ ڕێکخراوێکی نا تەمەن نا دامە؟ نا نا ئەم ڕعایە ڕۆشتم هیچ بۆ من نەکە چۆن ڕۆشتم ئەوها گەڕامەوە ئار واللە هیچ بۆ من ناکەن ئار واسەت بە قەوەت بێ ئەیکەن بە قەوەت نەبێ ناوەڵ کەس سێرت ناکە ئار واللە. ڕاست. دەی خوا کەریمە. حەیاتم ماڵتان ئاوا بێ حەیاتم بەخێر بێن سەرچاو زۆر سوپاس خوا باشە چاکتان با بۆ بکا. ئێمە بڕۆین دیاریەکانی ترتان پێشکەش عەمرت بکەین درێژ بێ باشە گیان ساغ بێ خوایە. ئیشەڵا هەر لە خۆشیا بتان مەمنونم لە بینین ئێوە دەستت حەیاتەکەم خۆش بێت. سەجار ماڵتان ئاوا بێ کێ ئیشەڵا. فکرمانەکە خوا چاکی بۆ بکا ماڵی ئاوا بێ لەگەڵ ئێوەش حەیاتەکەم. دەستتان خۆش بێت. بەڵێ بەڕێزان بەشێکی تری بەرنامەکە پێدانی ئەو دیاریانە بێت کە کۆمپانیاکان لە ڕێگای ئەم بەرنامەیەوە پێشکەشی ئەم خێزانە بەڕێزانەیەکەن ئەمڕۆ بۆ ماڵی کاک نەوزاد. سەلاجەیەک کۆمپانیای وەبەرهێنەر پێشکەشی ئەم خێزانە بەڕێزەی کردووە و هەروەها تەباغێک و بەڕادێک خێرخوازێک بۆ ئەم خێزانە بەڕێزەی ناردووە ناشێوێت ئاماژە بە ناوی بکەین و هەروەها کۆمپانیای هێمن تەلەفزیۆنێکی بۆ ئەم خێزانە بەڕێزە ناردووە دەستیان خۆش بێت. تایم سەنتەر مۆڵ سەلەیەکی گەورە خۆراکی بۆم خێزانە بەڕێزە ناردووە کە بەشێکی زۆر پێداویستیەکانی ژیانی ڕۆژانەی هەر خێزانێکی تێدایە و هەروەها بەڕێوبەرایەتی ئەوقافی کەرکک ئەمانیش سەلەیەکی تری گەورە خۆراکیان بۆم خێزانە بەڕێزە ناردووە کە پێداویستی زۆر زۆر باشی تێدایە و هەروەها کۆمپانیای تینۆس مەقبایەکی گەورە یاخود کارتۆنێکی گەورە پاکژکەرەوە چەندین جۆر و چەندین بابەتی گرنگی تێدایە بۆ ئەم خێزانە بەڕێزەیان ناردووە و هەروەها ڕێکخراوی لانەتەوار بە هەمان شێوە ئەمانیش کارتۆنێک پاکژکەرەوەیان بۆ ئەم خێزانە بەڕێزە ناردووە بە هیوام ئیسفادەی لێ بکەن. کاک نەوزاد ئەمە ئەم بابەتانە بوون کە لیژنە بۆ ئێوە دەستنیشانی کردووە پێویستە بۆ ئێوە پێداویستەکانی ئێوە پڕەکاتەوە. بەڵێ. باشە. باشە دەستان خۆش چیت هەیە بۆ ئەو کۆمپانیایانە چیت هەیە بۆ خێرخوازان؟ وەڵا دەستان خۆش وەڵا لە خێرخواز بەس ئەوەم ئەوێت بەس نەجاتم لە کرێ و هیچم ناوێ یانی خەمی سەرەکی تۆ خانووەکەیە؟ بەڵێ ئارە وەڵا مشکلەی من گشتی ئەم خانووە کرێ خانووەکە بەخوا بیستی مانگە بێ 25 مانگە بێ خوێن نامێنێ دەمت چۆم ئەلێم چۆن بیدەم چۆن نەیدەم ژنەکەش یەکی مانگ ئەو ئافرەتە خەڵک حەویجە یەکی مانگ تەلەفونم بۆ کات ئەو کاک نەوزاد کرێ خانوو حازرە ئەلێم بەڵێ. لەم و لەو خڕێکەم وەی دەمێ. باشە کاک نەوزاد زۆر جار خەڵک زیاتر ڕەمەزان کاری خۆبەخشی و بەخشندەی و خێرکردن ئەکەن بۆ خەڵک. بەڵێ. تۆ چەند پێت باشە لە دوای ڕەمەزانیش ئەمە بەردەوام بێت یانی خەڵک هەر هاوکاری یەکتر بکەن؟ بەڵێ ئارە وەڵا وەڵا هەر ڕەمەزان بەلای جەنابتان دوای ڕەمەزان نامینێ وایە؟ نا هیچ نامینێ نا وەڵا ئەی بۆ من ئەلێم لە ئەوەڵ خوا دوو لە خێرخواز نەجاتم بلم کرێ ڕەمەزان تەواو بێ چۆن کرێکە بدەم حە فکرە واکەمەوە ئارۆ ڕۆژ دایک مناڵەکانە هەردوو پای بڕاوەتەوە ڕاستە. ئیشەڵا خوا کەریمە. خوا ئاسانی بکات یاخوا ئیشەڵا ئاسانە بێت و چارەسەر بێ کێشەکەتان. باشە دەست خۆش ئێمە بڕگەیەکی ترمان ماوە بەربانگ کردنە لەگەڵ ئێوە دیاریەکیش ماوە لەوێ پێتانە دەین باشە دەستەکانت خۆش بێ و ئیشەڵا سوودی لێ ببینن. بەخێر بن یاخوا بەخێر بن خێرخوازن ئیشەڵا خوا کەریمە. بەڵێ بەڕێزان دوایین بەشی بەرنامەکەمان بەربانگ کردنە بێت لەگەڵ ئەم خێزانە بەڕێزە بە هیوام خوای گەورە ڕۆژووی هەموو لایەکی قبوڵ کردبێت و و هەمووان تەندروست باش بن کاک گیان سفرە و خوانەکەتان بەدڵە؟ ئارەوە دەستان خۆش بێت. یاخوا عافێتتان بێ. خۆت بە تەبیعەت حەزت لە چ خواردنێکە زیاتر؟ بەس مایکەکە هەڵگرە تخوا. خۆم حەزمە خواردن ئاوەیە. حەز لاوایە. ئارە وەڵا دەستان خۆش بێ. پێشتر خوارد چ خواردنێکی خانم زۆر بەلاتەوە خۆش بوو؟ وەڵا من هەر شەو ڕۆژ ئینم 24 سەعات تەشی مەشی بیان بۆ کەم. یانی تۆش یارمەتیان. نەوسنم زۆر نەوسنم. دەی هەر بە خۆشی بتان بینم و هەر لە خۆشیا بن. باشە ئێمە بەر لەوەی بەربانگ بکەین پێم خۆشە دوو دیاریم پێیە یەکێکیان خێرخوازێک ناردوێتی ئەوەی تریشیان مامە ڕەزای حاجی فایەق بۆ ئێوەی ناردووە پێشکەشی ئێوەیەکەم و هیوادارم ئیسفادەی لێ بکەن ئەمە دیاری مامە ڕەزای حاجی فایەقە دەستی خۆش بێ خوا ڕزقیان دا. ئەمەش خێرخوازێکی تر لە ڕێگای پرۆگرامەکەوە ناردوێتی بۆ ئێمە بیگەین بە دەستی تۆ بە هیوام کە ئیسفادەی لێ بکەیت. دەستیان خۆش بێت خوا ڕزقیان دات. کەموکورتیەکانتانی پێ پڕ کەنەوە. دەستان خۆش بێت خوا ڕزقیان دات. خۆش بێ خواردنەکان تەواوە بە دڵتە دادە گیان. ئارە وەڵا دەستان خۆش بێت. عافێتان بێ یاخوا. خوا ڕزقتان دات. ئیشەڵا سحەتت پێی باش بێت. بەخوا بە زیادە الحمدللە وشکر ئێمە ئەوان خوا هاوەرتان خوا ڕزقتان دا گیانتان ساغ بێ عەمرتان درێژ بێ خوایە حەیاتەکەم کێ فکرێ ئێمە کە خوا چاویان. ماچەکەم دەستیان خۆش بێ بە قوربانتان بم حەیاتەکەم بە قوربانتان بم ماڵتان ئاوا بێ خوا ڕزقتان دەتێ. سوپاس بەڵێ خۆشەویستانم بەر لە کۆتایی هێنان بە پرۆگرامەکە جارێکی تر دەمەوێت سوپاسی سپۆنسەر و کەسایەتیەکان بکەین. زۆر بەڕێز کاک ئاسۆ مامەند کارگێڕی مەکتەبی سیاسی هەروەها سوپاس بۆ کاک ڕەوەند مەلا مەحمود لێپرسراوی مەڵبەندی دووی ڕێکخستنی کەرکوک و هەروەها سوپاس بۆ ئەندازیار عەبدولستار بەرزنجی لە دەستەی وەبەرهێنانی کەرکوک و هەروەها سوپاس بۆ تەواوی کۆمپانیاکان کە دیاریەکانیان لە ڕێگای ئەم بەرنامەیە گەیاندە ئەم خێزانە بەڕێزە سوپاس بۆ بەڕێوبەرایەتی ئەوقافی کەرکوک. سوپاس بۆ چێشتخانەی ماڵی باوکم کە خوانی هەموو ئەو خێزانانەیان دابین کردووە کە لە ڕابردوو لە بەرنامەکە بەشدار بوون و لە داهاتووش بەشدار دەبن. دەستیان خۆش بێ، نموونەیان زۆر بێ، چێشتخانەکەیان هەمیشە ئاوەدان بێ. سوپاس بۆ ستافی بەرنامەی میوانی ڕەمەزان هەموو ڕۆژێک چەند کاژمێرێک ماندوو ئەبن لەگەڵ ئێمە، دەستیان خۆش بێ و دووبارە سوپاس بۆ ئێوە کە تا ئێستا بینەر بوون، خوای گەورە ڕۆژووتان قبوڵ کا و هەر تەندروست بن و خواتان لەگەڵ.